هەموو هەوڵێکەکەین کە پرۆژە استراتیژیەکان بە تایبەتی ڕێگە دووسایدەکانی نێوان پارێزگەکان ئەوانەی کە ئێستا وەستاون هەمویان بخینەوە گەڕ و بتوانین لەم چەند ماڵی کە ماوە بەشێکی باشی ئیشەکانیان تاوکەین بۆی بتوانین لە دو ساڵی داهاتووی تەمەنی کابینەکە کە ماوە ئەو ڕێگایانە تاوکەین. بۆم پرۆژێ لە چوارچێوەی پرۆژەی تەچێچەم سەما سلێمانیا جێبەجێکرێت وەکو گۆڕانکاری خەخسومانێتە سەر پرۆژەکە بۆی بتوانین خزمەتی هاوڵاتیانی سنووری ناحیە ئاغزەلەری پێ بکەین و خۆشبەختانە ئارەمە ڕەزامەندێکی لە ئەنجومەنی وەزیران کراوە و هاتین بەڵێندەر ئاگادار بکەینەوە کە بە زووترین کات دەست کات بەکارکردن بە هەموو توانای خۆی بە هەموو ئیمکانەتی خۆی بۆی پێش هاتنی وەرزی زستانی سەخت پرۆژەکە تەواو بێت.